سڵاوتان لێبێ. توڕەبوون حاڵەتێکە بەسەر هەموو کەسێکا دێت، بەڵام زۆر کەسمان هەیە زوو زوو تووشی ئەم حاڵەتە بێ، هەڵچوون و توڕەبوونی بەسەر دێ. زۆر کەسیشمان هەیە زۆر بە کەمی تووشی حاڵەتی توڕەبوون ئەبێ و بەو جۆرە کەسانەش دەوترێ هێمن و لەسەرخۆ. بەرنامەی ئەمڕۆم لەسەر ئەمەیە بزانم ئەو کەسانەی کە وەریانەگرم کەسێکی چۆنن لە ژیانی ئاسایی خۆیانە یاخود تا چەند گرنگە ئینسان لە کاتی توڕەبوونا هەوڵدا خۆی بخواتەوە بۆ ئەوەی کۆنتڕۆڵی خۆی بکات شتێک نەکا خوا نەخواستە دوایی لێی پەشیمان بێ. لەسەر ئەم بابەتە قسە لەگەڵ بەشداربووەکان مەکەم ئێوەش بینەری بەرنامەکە بن فەرموو. بەعام کەسێکی چۆنی؟ توڕەی یا لەسەر خۆی؟ توانم بڵێم وەسەتم وەڵا تۆزێ توڕەشم. بە چ شتێک زۆر توڕەتەکا زۆر عەسەبیت؟ ناهەقیم لێ بکرێ. کە توڕە بیت دایمە بێت دام لە خۆتا بگری. مەگەر سەبرێ بێ خۆی خێرەکە لە سەبرەکەیایە. هەتا توڕە بی هەڵە زیاتر ئەکەی. بە پەیڕەوی دینی ئیسلام ئەبێ نەرمونیان بی لەگەڵ هەموو کەسێکا. ئەڵێ توڕەبوون ڕەشەبایەکە چرای بیرکردنەوە ئەکوژێنێتەوە. ئەڵێن ئەو کەسانەی کە زوو زوو عەسەبی و توڕە ئەبن زوو زووش ئەکەونە هەڵەوە، غەڵەت ئەکەن. وایە؟ وەڵاهی تەبعەن شتێکی مەعلومە کە توڕە بوویت ئەکەویتە هەڵەیشەوە کە ئەو کەسانیش کە ئەکەونە توڕە ئەبن و ئەکەونە هەڵەوە لە کاتی ترا زۆر سەر بە هینن شێنەین لەسەر خۆن تێگەی بەڵام ئەو عەسەبیاتە لەو کاتا بۆیان دروستە بێ بەڵام ئەوش لە ناحەقیایە کە ئەیبینێت لە ناحەقی ئەیبینێ هەڵەچێ و توڕە ئەبێ تێگەی ئەو کەسانە حەقن ڕاستن تێگەی. باش تۆ خۆت کەسێکی چۆنی هێمن و لەسەر خۆ یاخود عەسەبی و توڕەی؟ وەڵاهی کات کەوتووە کاتی وا هەیە عەسەبیم بەس کە ئەکەومە سەر خۆ زۆر شوێنەیم زۆر لەسەر خۆم تێگەی لەبەر ئەوەی حەقم ڕاستم لەبەر ئەوە توڕەشەبم. یانی ناحەقیت بەرامبەر بکرێ پێی تێکەچی؟ پێی تێکەچم بە تەئکید توڕەبم. چی ئەکەی لە کاتی توڕەبوونا؟ وەڵاهی تر توڕەبم عەسەبیەم گرێ تێگەی. هەندێکی هەیە ئەڵێ من کە زۆر توڕەبم بێدەنگم هەندێکی ئەڵێ شتە شکێنم هەندێک ئەڵێ شت فڕێدەم. هەندێکی ئەڵێش هاوارەکەم. وەڵای شت شکاندن نا بەڵام عەسەبیەتم گرێ ڕاستی نایە توڕە ئەبم تێگەی بەرامبەر بە کەسەکە ئەگەر ناهەقیم لێ بکرێ ئەگەر ناهەقیشم لێ نەکرێ زۆر لەسەر خۆ هێورم. باشە تۆ لەگەڵ خێزانت کامتان لەسەرخۆ هێمنترن؟ وەڵا ئەو زیاتر سەر خۆیە. ئەو لەسەر خۆ ئارە وەڵا. یانی تۆ دانی پیا نەی کە توڕەی. ئارە وەڵا. ئارەوەڵا بەڵام کاتیشم من تێگەی دڵم هیچی تیا نییە لێرە بۆ ئەو بڵین ئەو بنەتووە وتم من دڵم هیچ تیا هەیە ئەڵێن ئەو کەسانەی زوو زوو توڕە بن دڵیشیان پاکە زوو زوو پاکە بێت زوو زوو پاکە شتێکی مەعلوم بەڵام هەیە درەنگ توڕە بێ بەڵام لە دڵی دەرناچێت هەیە ڕاستە شتێکی ڕا یەکیان من خۆم ئەوم کە کاتێک عەسەبیاتم گرێ زوو چاکە بم تێگەی زوو چاکە بم بەڵام لەگەڵ چاکبوونەکەم یەکیش مدەیەک لەگەڵ ڕۆم ئەگەر توڕە نابم لەسەر خۆم بەڵام کە کارێکی ناشیاوی کرد تێگەی ئەمنە توڕە لە ژیانم قسەی لەگەڵ ناکەم ئەرا تەوا پێی تێگەچم وازی لێن لەو کەسە. باش تا چەند گرنگە ئینسان لە کاتی توڕەبوونا شتێ نەکا کە دوایی لێی پەشیمان بێ؟ وەڵا زۆر گرنگە وەڵا زۆر گرنگە چونکە ئەبێ تۆ ئەو دڵە کە ئەی نەبێ ئەمنە نەشکێنی کەیتە چاک نەبێت. قسەیە نەکەی دوایی لە دڵی دەرنەچێ. ئا لە دڵی دەرنەچێ ئەو دڵی چاک نەبێت. تێگەی. منداڵتان هەیە؟ بەڵێ. منداڵەکانت کامیان تەبیعەتی لە خۆوە چێت توڕەیە و کامیشان لە دایکی؟ وەڵای هەردووکیان لە سەر خۆن. تەبیعەتیان لە دایکیان نا وەڵا. نا وەڵا هەردووکیان لە سەر خۆن لە دایکیانەکە. ئارە وەڵا. من خۆشم ئەو توڕەبوونە نییە کە بڵێم بەو شێوەیە کە توڕە ئەبم کە شتی ناهەقی بکەم. شتی ناهەقی قەت ناکەم. ڕقیشم لەو کەسە شتی ناهەقیەکە. وەڵایی سەبرم هەیە. سەبرت هەیە زیاتر؟ بەڵێ. زۆر باشە. ئەڵێن ئەو کەسانەی هەڵە ئەکەن زوو زووش ئەکەونە توڕە بن زوو زووش هەڵە ئەکەن یانی توڕە بوون هەڵەی لە دوایە. وایە هەموو کەسێک ئەڵێ شەیتان پەلەی کرد چاوی خۆی کوێر کرد وانیە؟ کاتی توڕە بوونیشا شەیتان ڕێک لە کەنارت وەستاوە. ئەی وانیە؟ ئا لەو کاتەیا کە عەسەبیە بی زۆر شتت پێ ئەکا بەڵام ئەگەر سەبرێ بێ خۆی خێرەکە لە سەبرەکەیایە. ئارەوە. خێرێکی گەورەت ئەکا و غەڵەتیش ناکەی. غەڵەتیش ناکەی خێرەکە لەوەیایە و ئیشەڵا. خێری دنیا و قیامەتت دەست ئەکەوێ. هەر هەر سەبر سەبر شتێکی زۆر چاکە لە قورئانا خوا بە گەورەیەتی خۆی باسی ئەکا جا ئینسان سەبری بێ باشتر. ڕاستە ئەو ئایەتێکی لەسەرە والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر یانی بە تایبەت باسی سەبری کردووە. بەڵێ بە تەواوەتی باسی سەبری کردووە و سەبر. بە چ شتێک توڕە بیت یانی شتێک کە پەست بکا؟ باوەڕ ناکەم چونکم خەڵکەکە ئەبینم وێرانە و تۆزێ نەوعێکە عەسەبیە لە بازاڕەکە من بە عەکسی ئەوانەوەکەم. عەکسی ئەوان هەڵبژاردووە. بە عەکسی ئەوانەوەکەم. یانی ساردی، هێمنی؟ زۆر عەسابم سارد کردۆتەوە. ئارەوەڵا. بەس لەوە چێ ئێستا جەوی ینی زستانە جەوەکەش بیگۆڕێ لە هاوینا لەبەروی هەموو گەرمە کاتێ. خەڵک خەڵک زۆر تووڕە بن ئەلەو حاڵەتی ینی کەسێک تووڕە بێت تۆ هەڵوێستە چێ تووڕە بێ قەیچێکە لەسەر خۆ قسەیەکی لەگەڵاکەم بە قسەیەکی خۆش و ئەوانە سەیرەکەم پاش تۆزێکی کە سەیرەکەی وا نامێنێ. ئارەوە. هەست بە غەڵەتەکەی خۆی هەست بە غەڵەتەکەی خۆیەکە خۆی ئەو کەسانی کە بێ سەبرن زوو تێگەون. باشە تا چەند گرنگە ئینسان لە کاتی هەڵەکردن ینی تووڕەبوونە شتێک نەکا کە دوایی لێی پەشیمان بێ؟ شتێ نەکا کە لێی پەشیمان بێ وەڵایی تر تۆ ئەبێ ئەبێ کۆنترۆڵی خۆ بکەیت و لە بیرێ بێ کە شتێکەکەیت سەبرێ نامێنێ دوایی باجەکەی ئەبێ بی وانە بیر لە باجەکەی بکەرەوە. ها بیر لە باجەکەی بکەرەوە یەک لای خواوە دووش لە چواردەورەکەتەوە. باش ئەی لە خانەوادەی خۆت کامتان زۆر تووڕە؟ لە ماڵەوە لەوە چێ خێزانەکەم تووڕە بێ. ئەی تۆ لەسەر خۆت؟ بێسەبری بێسەبری بۆ ئەوە گەڕێت. بەڵام تۆ ینی نا من بەعکسی ئەوەم خۆ نابێ هەردووکمان بێسەبر بین. ڕاستە ئیلا بێ لایەک هێمن بێ لایەک سەبریە بێ. ئەرەوەڵا. ئەوە ئاوە ماڵەکە ئاوەدانەکان. ئەرەوەڵا وایە. هەتا تووڕە بی هەڵە زیاترەکەی. نمونەی وا دیوە خەڵکێک کەوت پێتە هەڵ ینی تووڕەبوونەوە هەڵەیەکی کردی بەدوای لێی پەشیمان بی؟ بە تەئکید ئەرەوەڵا هەبوو. بینیومە و خۆشم جا ئاوام بەسەر هاتووە. بەڵام جا باسێکی خۆتم بۆ بکە بزانم خۆت چۆنی هێمن و لەسەر خۆ یاخود زوو زوو تووڕە بی؟ وەڵایی تا حدێ باشم الحمدلله باشم زۆر تووڕە نیم زۆر هی نیم بەڵام ئیتر زروفەکە وای کردووە جای وایە تووڕە ئەبی لە شتێک بە نەبوونی بەتایبەت شتێک. ئێستا ڕەنگە وەرزی سەرماوسۆڵەش تاسیری بێ لە جەوی هاوینا ئینسان گەرمای بێ ڕەنگە زوو زوو عەسەبی بێ. وایە بە گەر هەیە بە گەرما وای لێ هەیە بە سەرما فەرقەکات زروفی ژیانیش وایە ئیتر جای وای ئینسان هەیە مەسەن نەبوونە تووڕە ئەبێ هەیە ئیشی نییە تووڕە ئەبێ خۆی هەیە پارەی پێ نەوێ ئیتر وەزعی باش نییە زوو زوو تووڕە هەیە وایە بەس باش نییەوە. ڕەنگە تووشی هەڵەش بێت. بە تەئکید وەڵا خەڵک هەیە تووشی هەڵا بێت. لە خێزان و خانەوادەی خۆت کامتان تووڕەن کامتان لەسەر خۆن؟ بە عام باشین الحمدلله زۆر تووڕە نیم لە هەیە زۆر تووڕەیە هەر هەموو کەسێ هەموو شتێک تووڕە بێ. هەیە بە هەموو شتێک تووڕە بێ بەس هەیە بە کەمتر تووڕە بە شتی کەم ئێمە تیامانە مەسەلەن تووڕە بێ مامناوەندە ئەو عەسەبێنی سە هەیە هەر هەرچی بڵێ تووڕە بێ بەس بەچی تووڕە بی یانی بە چ شتێک بەرامبەر بکرێ ئیتر پێی تێک مەسەلەن بۆ منە لە دوکانە کابرا مەسەلەن ئینکاری لەگاگە بل ئەو وایە ئەو وانییە تووڕای پێ تۆزە پێی بێتاقەتە سەلامی ئینکارە بەڵێ سە من جا ئیشەکە ئەکەم ئەڵێ وا ئیشی خۆمە پێویست ناکات تۆ پێم بڵێی ئەبەوە کەسێک کە شارەزا نییە بێت ڕێگە بۆ تۆ دابنێت. ئارە وەڵا ئەو تۆزە ناخۆشە. باش تا چەند گرنگە ئینسان لە کاتی توڕەبوونا هەوڵدا کۆنتڕۆڵی خۆی بکا خۆی بخواتەوە بۆ ئەوەی تووشی هەڵە نەبێت؟ وەڵاهی ئەو زۆر شتێکی چاکە یانی خۆت هەر ئەو دەقەیەکە دەقەیە نییە ئەگەر خۆر کۆنتڕۆڵی خۆت بکەی باشە ئەوە زۆر چاکە. هەم هەڵەیش ناکەی هەم خێریشت دەست ئەکەوێت. بە تاکید ئەگەر بە پێوە بێ ئەو کەسە کە توڕە بێ دانیشێ باشترە. یان پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمووی دەستنوێژیش بگرێت بۆ نموونە. بگرە دەستنوێژ بگرە ئەوە باشترین شتە. حاجی سلام علیک. علیک السلام بەخێر بێی. دەنگ و باس چاکی. ئەڵێن ئەو کەسانەی کە تووڕە بن زوو زوو تووڕە بن زوو زووش ئەکەونە هەڵەوە. وەڵا وایە ئەرە وەڵا بزەبت وایە تۆ گە دایمە تووڕە بی ئەکەیتە هەڵەوە تەگەر خۆ من بەسەر خۆدا نەشێنی زوو لە ناوە چیت. نەفەری وات بینیوە کەوتبێتە یانی تووڕە بوونەوە هەڵەی کردبێ؟ وەڵی وەکو بین نەوەڵا نەمبینیوە بەس کە تووڕە بیت دایمە بێت دام لە خۆدا بگری. تۆ خۆت چۆنی لە ژیانی خۆتا؟ بەخوا جار وای عەسەبیم. عەسەبی؟ ئەرە وەڵا. بە چ شتێک زۆر یانی وەڵاهی جارێ باسە شتێ بەدڵێ نەبێ. ئیستا بۆ نمونە لە ئیشەکەتا چ جۆرە مشتەریەک تووڕەتەکە؟ خوا نەیبڕێ بازار ئێستا بازار نییە لە خۆتەوە یانی زەلامی وایە مشتەری شتی لێ ئەکڕێ هەر لە خۆتەوە پەستە بی یانی کە بەدڵی تۆ نییە. مشتەریەکە بەدڵ ئەرە وەڵا مشتەریەکە بەدڵ نییە. باشە ئەی وەکو خانەوادەکەت تۆ و خێزان کامتان هێمنترن کامتان توڕەتر و عەسەبی؟ وەڵاهی جار وایە من باشم جار وایە ئەو باشە. وەکو یەک وان. وەڵا لە خوا بەزیا بێ بەخوا جار وایە ئەو باشترە جار وایە من عەسەبیم ئەڵێم با دانی پیا نی دانی پیا بنێ بڵێ من ئەرە وەڵا ئەرە وەڵا جار وایە من عەسەبیم جار وایە خێزانەکەم باشترە. باشە کە توڕە بی چی ئەکەی؟ یانی چ جاری وایە بەخوا مەگەر خوا نەخواستە قسەی غەڵەتێشی ناکەم من لە خوا بەزیا بێ ناشکریە نایکەم لە خوا بەزیا بێ تر بۆ خۆم قسە ناکەم هەتا سەوت بەرزەکەیتەوە یا بێدەنگ وەڵا بەرزەکەمەوە ئەڵڵا سەوت بەرزەکەم بەخوا ئاوارەکەم جاری وایە قیژێنم مناڵ بە قسەی ناکەم بەکە دانیشە واوەکە. باشە ئەی منداڵتان هەیە؟ لەخوا بزێ الحمدللە چەند دانەتان هەیە؟ وەڵی چوارمان هەیە. تەمەن درێژ بن. پێویە. ئەم چوار منداڵە چەندیان تەبیعەتی چۆتەوە سەر تۆ؟ چەندیان چۆتە سەر دایکیان؟ شکور باشن لەخوا بەزێ بێ فەقیرن. ئەنە باشن باشن. کەواتە چوونەتەوە سەر دایکیان. وەڵا لەخوا بەزێ بێ هەر فەرقی نییە هەر فەرق وەگەوە منیش. دایکیان باشە لەخوا بەزێ بێ. وەڵا باشە. بەس بەخوا کە ئینسان تو نەخۆش بێ سەری بێشێ عەسەبیە بێ دایمە تووڕە بێ نەخۆشێ بێ. یان ئازاری هەبێ. ئەرە وەڵا ئەرە وەڵا لەخوا بەزێ. چەند گرنگە ئینسان لە کاتی تووڕەبوونا کۆنتڕۆڵی خۆی بکا شتێک نەکا دوای لێی پەشیمان بێ. هەتا بۆتە کرێ تووڕە بووی ئەنێ هی خۆ بخۆیتەوانێ هی نەبیت بغزی خۆ بخۆیتەوانێ بتوانی لە دڵی خۆدا بیێلیتەوە بەس بەخوا بڕوا ناکەم بتوانی کەم کەسی بتوانی ئەو بکا هەموو کەس دا هەموو نە وەڵا هەموو کەس بەسەر خۆیان ناشکێتەوە لە وەخت. بەس خۆ گەر بکرێ ئەوە خێرێکی گەورەیە بتوانی تووڕەبوونی خۆت بخۆیتەوە. ئەرە وەڵا بە قوربان ئەوە نییە لە پێغەمبەر صلی اللە علیه و سلم تووڕە مەبن بە شێوە لەعانی تووڕەبوونە هیچ هیچ مەکەن تا تووشی غەڵەت نەبن تووشی گوناه نەبن. ئەگەر تووڕە بوون بچن دەست نوێژ بگرن یان ئەگەر وەستا بووی دانیشن. دەست نوێژ بگرن نوێ دوو ڕکات نوێژ کەن ئیشەڵا خوای گەورە کارەسانی بۆ کات و بۆ چاکە بێ ئارەوە بە قوربان سەر چاو سەر سەر حاجی سلام علیک چۆنی باشی چاکی ئەڵێن ئەو کەسانەی کە زوو زوو تووڕەون زوو زووش هەڵەکەن زوو زوو غەڵەتەکەن وایە؟ ئەی وایە سا. تۆ خۆت کەسێکی چۆنی یانی تووڕەی یاخود لەسەر خۆی؟ وەڵا لەسەر خۆم بە جاری واژێ تووڕێ بم چۆن تووڕە نابم. باشە بەس شتێک زۆر تووڕەتەکا زۆر عەسەبی دەکا؟ قسەی ناهەق. قسەی ناهەق پێ بڵێ. ئەرە وەڵا بۆچی زۆر پێی تێکەچی؟ قسەی ناهەق پێم خۆش نییە. کابرا سێرەکەی درۆ لەگەڵ ئاکات ئەوە زۆر ناخۆشە. یانی بە درۆ کردن و قسەی ناهەق پێی تێکەچی. ئەرە وەڵا. باشە کە تووڕەبی چیەکەی؟ وەڵا چیەکەم بڕێ خەفەتە خۆم چیەکەم خۆ. هاوار ناکەی؟ نا. بەس هەر لە ناخی خۆتا. لە ناخی خۆما بەس دەبم. باشە یانی تووڕەبوونەکەی تۆ زۆر مشکیلەی نییە هەر لە ناخ خۆت ئەخۆیتەوە. ئەرە وەڵا. باشە ئەی لە نێوان تۆ خێزان کامتان عەسەبین و کامتان هێمنترن؟ وەڵا باشین لە ناو یەکا باشین. مەبەستمە وەکو تەبیعەت تەبیعەتی تۆ تووڕەترە ئەو؟ تەبیعەتی من تووڕەترە لەو. تۆ تووڕەتری؟ ئەرە وەڵا. کەواتە ئەو ئەبێ زۆر زۆر هێمن بێ. ئەرە وەڵا ئەو هێمنە. باشە ئەی وەکو منداڵتان هەیە تەمەن؟ ئەرە وەڵا شکر. الحمدللە چەند دانەتان هەیە؟ سێ و چوارێکمان هەیە. باشە ئەم منداڵانە کامیان تەبیعەتیان چۆتە سەر تۆ کامیان چۆتە سەر دایکی؟ وەڵا هەمیان تەبیعەتیان باشە شکر هەمیان لە دایکیان ئەچن. باشە تا چەند گرنگە ئینسان لە حاڵەتی توڕەبوونا کۆنتڕۆڵی خۆی بکا شتێک نەکا کە دوایی لێی پەشیمان بێ. ئاخر وایە پیاو بەدەست خۆی نامینێ وەختە کە هینە بێت توڕێ بێت گەنا خۆی توڕە ئەمینی لە هەموو شتێ باشترە. نەوەڵا لێبوردن لە هەموو شتێ باشترێک. ئاسایە بەلاتەوە کەسێک بۆ نمونە شتێکی کرد بەرامبەر یان تۆ بیکەی بەرامبەری داوای لێبوردنی لێ بکەی ئاسایە بەلات؟ ئەگەر غەڵەت نەبێ ئاه. هیچ کێشە نیە. هەندێکی ئەڵێ من قورسە بەلامەوە. ناوەڵا غەڵەت نیە من ئەگەر غەڵەت نەبێ ئامادەم کە لێبوردنی لێ بکەم. ناهەقیم لێ بکرێ. کە توڕە بیت دایمە بێت دام لە خۆتا بگری. مەگەر سەبرێ بێ خۆی خێرەکە لە سەبرەکەیایە. هەتا توڕە بی هەڵە زیاتر ئەکەی. بە پەیڕەوی دینی ئیسلام ئەبێ نەرمونیان بی لەگەڵ هەموو کەسێکا. ئەڵێ توڕەبوون ڕەشەبایەکە چرای بیرکردنەوە ئەکوژێنێتەوە. ئەڵێن ئەو کەسانەی کە زوو زوو توڕە ئەبن زوو زووش ئەکەونە هەڵەوە. ئەکەونە هەڵەوە؟ وایە؟ ئێوە غەڵەت ئەکەن بۆ؟ باشە تۆ خۆت چۆنی؟ کەسێکی توڕەی لە ژیانی خۆتا هێمن و لەسەر مام خۆی؟ ناوەندم. مام ناوەندی؟ بەڵێ. ئەی بە چی شتێک زۆر توڕەتەکا زۆر تێکتەدا؟ لەیلە لە کاسبەکەم ها. بە عام لە ژیانی ڕۆژانەتا چ شتێکت بەرامبەر بکرێت توڕە ئەبی؟ توڕە ئەبم؟ وەڵای کەم توڕە ئەبم. یانی هیچ هەڵوێستێک توڕەت ناکا؟ کەم. باشە ئەی لە مشتەریەکانت چ مشتەریەک زۆر ئیزعاجە بەلاتەوە هەستەکەی توڕەت وەڵایی ئەکا؟ لەو کاتەی توڕە ئەبم کە یە داوای گوڵە بەڕەشەم لێکا داوای سێ سێ عەلاگەم لێکا ئەڵێ سێ عەلاگە بەم لەو کاتە توڕە ئەبم. یانی نیو کیلۆ داواکە داوای سێ عەلاگە؟ بای بای 250 کڕی. بەس سێ زەرفی هەبێ؟ ئا سێ زەرفیش هەبێ بەڵێ. ئەوە پێت ناخۆشە؟ ئەرە وەڵا. باشە ئەی لە ماڵەوە لە نێوان تۆ و خێزان کامتان توڕەترن کامتان لەسەر خۆت؟ من هێمنترم. تۆ هێمنتری. یانی ئەو توڕە بێت تۆ خۆت ئاسایی ساردی. ئاسایی. باشە ئەی وەکو منداڵەکان منداڵتان هەیە؟ بەڵێ. چەند منداڵتان هەیە؟ هینێک شەش. تەمەن درێژ بن ئیشەڵا. کامیان چوونەتەوە سەر تۆ کامیان چوونە سەر دایکیان بۆ توڕە بوون؟ بۆ توڕە بوون دوانیان. دوانیان لە تۆ ئەچێ؟ ئەڵێ نا چواریان. چواریان وەکو تۆ هێمنن دوانیشان توڕەن. باشە چۆنیان بینی کاتێ بۆ نمونە ئەوانە بینی تەبیعەتیان وەکو تۆ بەو شتانەی تۆ توڕەبی ئەوانیش توڕەبن یاخود نەخێر جیاوازن؟ من من سکوتەکەم. تۆ ئاه. زۆر باشە. یانی بەس ئەڵێن ئەو کەسانەی تووڕە بن زوو زوو دەکەونە هەڵەوە چونکە بەڵێ تووڕەبوون ئینسان ئەخاتە هەڵەوە. بەڵێ بەڵێ. دیوتە کەسێک ئاوا تووشی حاڵەتێکی بێ دوای پەشیمان بووبێت؟ ئەی چۆن؟ یانی دوایی وتبێتی داوای لێبوردن ئەکەم ئەو شتەم هەڵە بووە لەو کاتی تووڕەبوون. هەیە. خۆی قسەیەکی باو هەیە خەڵک ئەڵێ بە درۆ کردن و ئەمانە تەبعەن ئەوە شتێکی ناشیرینە یەکێکە لە شتە خراپەکان. یانی کەسێ درۆ لەگەڵا بکا پێی پەسە بی. ئا و بێ وەعدی بۆ نمونە یەکێ بڵێ سبەینێ یەم بۆ فڵان شت نایە یان بڵێ سەعات بۆ نمونە نۆ لە لاتە بم سەیرکەی دە دیار نیە یانزە دیار نیە تەواو بێتاقەتە بی و ئەوە شتێکە لە شتە ناخۆشەکان کە ڕۆژانە ئێمە تووشی ئەبین. باشە بەعام کەسێکی چۆنی؟ توڕەی یا لەسەر خۆی؟ ئەتوانم بڵێم وەسەتم وەڵا تۆزێ توڕەشم بەڵێ. باشە چی ئەکەی کە توڕە بی؟ بۆ نمونە کەسێک شتێکی کردووە بەرامبەرت توڕەی کردووی لەو حاڵەتە چی ئەکەی؟ وەڵا جار وایە لە نیوەی توڕەیەکە بیرەکەمەوە ئەڵێم با تۆزێ بە خۆما بێم و تۆزێ یانی خۆم ڕاگرم. لە ناخەوە هەوڵی خۆ کۆنتڕۆڵ کردن. هەوڵی خۆ کۆنتڕۆڵ کردنەیەم بۆ ئەوەی زۆر یانی دەرنەچم لە خەت. ئیتر بەرامبەرەکەش ئەزانێ بەرامبەرەکە ئەگەر بای ئەوە بێ تۆش ئەتوانی یەواش بیتەوە و شتەکە کۆتایی بێ. باشە ئەی وەکو خانەوادەی خۆت تۆ و خێزان کامتان توڕەتر و کامتان لەسەرخۆترن؟ وەڵا ئەو لەسەرخۆیە بەس من توندترم. ئەو لەسەرخۆترە. بەڵێ بەڵێ بەڵێ. باشە کە تۆ توڕە بی ئەو چی ئەکات و حاڵەتێک بۆ نمونە ئەو خۆ کەسانی لەسەرخۆش هەر توڕە بن جار جار بەس ئەو توڕە بێت تۆ چی ئەکەی؟ ئەو توڕە هەر نەبووە وەڵا بەس من توڕە بووم وەڵا بێدەنگە بێ و یان ئەڕوا بەلای ئیشێک و وەزعەکە کۆتایی پێیە بۆ. تا ئەوەنەی دێتەوە سەر. بەڵێ بەڵێ. باشە ئەڵێن ئەو کەسانەی کە زوو زوو توڕە ئەبن زوو زووش ئەکەونە هەڵەوە چونکە ڕەنگە کاردانەوەیەکیان هەبێ لەو کاتە کۆنتڕۆڵی خۆیان لەدەست دا. تەبعەن مەسایلی توڕەبوون یەکێک لەوانە یەکسەر شەیتان خۆی تێفرێدا تووشی خەلەل و هەڵەتەکە بەڵام من ئەو توڕەیە من مەبەست ئەوە نییە ینی بۆ شێوازە توڕەبوون کاوە بڵێن شتی خراپەمانە مەبەست خراپت زۆر نا ئەو شتانە نا الحمدلله بەڵام بەڵێ هەیە و توڕەبوون ینی یەکێک لەو شتانەی کە شت خەلەل دروستەکانی شت تێک ئەیا بەڕاستی. شتت کردووە لە کاتی توڕەیە دوایی ینی پەشیمان بی لێی؟ زۆریش یانی ئەو شتانە هەر ئەبێ ئەرەوەڵا لە کاتی توڕەیان دوای توڕەی دوای لە کاتی توڕەبوونا ئینسان کە توڕە بێ ڕەنگە هەندێ شت بکا کە دوایی کە بیرەکاتەوە و توڕەبوونەکەی نەما هەستکا غەڵەتێکی کردووە یان هەستەکا شتێکی کردووە کە باش نەبوو. ئا هەست بەوە ئەکەی وەک چۆن ئەڵێ هینێکی خۆت ئەکەی بە خۆدا چوون و یانی پەشیمانی لەوە ئەڵێی وەڵای ئەوە نەبوایە باشتر بوو یان دوایی شتێکە دۆزیتەوە بۆی وەزعەکە پینە بکەیتەوە چاک بکەیتەوە بەڵێ بەڵێ ئەرەوەڵا. من تا هێمن بن لەگەڵم باشە بەس کە توڕە بووم تر چاوم نایبینێ. کە توڕە بی. کە توڕە بووم چاوم نایان بینێ. چۆن یانی یانی باسێکی ئەوەم بۆ. ئەختە کابرا کە لەگەڵ تۆ شتێکت کرد بەس دوایی وەعدەکەی نەبردە سەر وەک ئەوە وایە. یانی بە وەعدە خیلافی زۆر توڕە بی. ئا وەعدە خیلافە کابرا شتێکت بۆی نەکا دوایە تۆ لە وا نییە وا کردوو تر ئەوانە هەر زۆر بێتاقەت دەکەن. جا هەر وەختێ وەعدی نەبوو ڕوو لە بەرنامەکەی خواش نەبوو هەتا ماوە دواکەوتوو وایە ئەگە وەعدە بردە سەر مانای تەواو. باشە کاک عومەر لە ماڵ خۆتان تۆ و خێزان کامتان توڕەترن؟ وەڵایی زۆربەی من. تۆ توڕەتری؟ من زۆر توڕەترم. لە ماڵەوە بەچی زۆر توڕەبی؟ وەڵای شتێک کە بە دڵم نەبوو تر توڕەم. یانی بە هێمنی و لەسەر خۆی چارەسەری ناکەی یەکسەر خۆ هەڵدەیتە ناو توڕەبوون. نا نا غەبزام غەبزام هەری نەبێ وەڵا تر توڕە بیت و بە هێمنیەکە چاک بوو چاک چاک نەبوو توڕە بیت بە دەست خۆشم. باشە کە توڕە کە توڕە بی چی ئەکەی؟ وەڵا چی بکەم هەر بە دەنگی بەرزانیە قسە ئەکەم. هەندێک کەس ئەڵێ من توڕە بم دەنگ بەرزەکەم هەندێک کەس ئەڵێ ئەو شوێنە جێهێڵم هەندێک کەس شت ئەشکێنێ هەندێک کەس مۆبایل فڕێیە. زۆر من توڕە بم دەنگم بەرزە. لەوانەیە جنێو شتیش بەم دوایی تر کە زۆر لە حەد دەرچوو دوورەکەوم و ئەڕۆم جێیەڵ. باشە ئەی قەت توڕە بووی شتێک بکەی دوایی هەست کەی شتەکەت هەڵە بووە پەشیمان بیتەوە؟ ئەوەش ئەبێ ئەوەش ئەبێ چونکە داوای لێبردنت کردووە لەو کەسە یان ناتوانی؟ وەڵاهی لەوانەیە نەیکەم. نەیکەی؟ نەوەڵا. بۆ قورسە بەلاتەوە؟ ئەرەوەڵا. چونکە هەڵە بەرامبەرێک کرا ئەتر تەواو تازە دوای لێبوردنیش چیەک وانیە؟ نا بۆ نمونە کەسێک بەرامبەر تۆ هەڵەیەکا تۆ توڕە بی لەو کاتە کاردانەوەی شتێک دەبێ کە پێت باش نییە خۆشت دوای بیرەکەی تۆ هاتی سەر خۆ پێت باش نییە چیەکەی لەگەڵ ئەو کەسە ئاتوانی داوای لێبوردنی لێ بکە یان نەخێر قورسە بەلات؟ وەڵا بەلامەوە قورس نەگەر تەمەنێکی زۆر گەورەی بێ بڵێم داوای لێبوردنەکەم. چەند منداڵت هەیە کاک عومەر؟ چوارمان هەیە. ئەو چوار منداڵە کامیان تەبیعەتیان چۆتەوە سەر تۆ کامیان چۆنە سەر دایکیان؟ وەڵایی هەموویان باشن لە من باشترن. ئەندانی پیانی لە تۆ باشترن؟ ئا لە من باشترن. خوای گەورە فەرموویەتی پێغەمبەرەکەمان صلی اللە علیە وسلم محمد نەرمونیانە بێ لەگەڵ هەموو کەسان نەرمونیان بی ئەوەی زوو هەڵچێ دوایی زەرەر بەبێ باجەکەی بات. ئەی تۆ خۆت چۆنی؟ من خۆم لەخوا بەزیابێ نەرمونیانم. بە پەیڕەوی دینی ئیسلام ئەبێ نەرمونیان بی لەگەڵ هەموو کەسێکا. الحمدللە یانی توڕە کەم توڕە کەم توڕەم لەخوا بەزیابێ زۆر چاو. خوا نەخواستە ئەگەر شتێکت بەرامبەر کرا و توڕە بوویت چی ئەکەی لە کاتی توڕە بوون؟ لێبوردن باشترین کەسە خوای گەورە لە هەموومان ئەبوری ئێمەش ئەبێ لێبوردنمان هەبێ بەرامبەر یەکتری. لێبوردنەکە هەڵەبژێری. ئەبێ لێبوردنەکە هەڵبژێرین لە بەرامبەر هەموو ئینسانێکا ئینجا هەموو ئینسان قورسە بەلایەوە ئەڵێ یانی بۆ ئاخر هەموو ئینسانە مقابلی غەڵەت هەیە کەس نییە غەڵەت نەکا لە دنیا. هەچ کەسێک غەڵەتی کرد بە غەڵەت بە غەڵەت چارەسەر ناکرێ ئیلا ئەبێ تەفاومێکت هەبێ. ڕاستە بە چ شتێک توڕە ئەبی یانی چ شتێک بەرامبەر بکرێ پێی تێکەچی؟ بەرامبەر خۆم لەوانەیە هەنێ کەس زۆر ناحەقیشم لێکا لێی توڕە نەبم بەڵام بەرێ بینم یەکێک غەدر لە یەکێکا ناحەقی لە یەکێکەکا ئەوە کەمێ ئەم گرێ بەس هەر سەبری دەوێ هەبێ. جەماعەت دەڵێ ئەگەر ناحەقی بەرامبەر خۆم بکرێ کەم توڕە ئەبم بەڵام ئەگەر ببینم کەسێک لە کەسێکی دیکە یەکا پێی تێکەچێ. بەڵێ پێی ناخۆشە هەرکی مافی کەسێکە خۆیان ناحەقیەک یەکەکا پێت ناخۆشە. لە نێوان تۆ و خێزانت کامتان لەسەرخۆترن؟ تەعمەن ئەو نەرمونیانترێشتر لەوانەیە هەندێک جار من لە بۆنەی ئیش و کار نەرمونیانی ئەو لە تۆش نەرمونیانتر لەبەرئەوەی هەندێک جار من لەوانەیە بە بۆنەی بازاڕ و ئیش و کارە تۆزێ سەرقاڵ بم بەڵێ قسەیەکەش کەم ئەو زیاتر نەرمونیرانە لە خوا بەزیادە. ئەڵێ توڕەبوون ڕەشەبایەکە چرای بیرکردنەوە کوژێنێتەوە یانی کە تۆ توڕە بوویت ئیتر شەیتان زاڵە بەسەرتا هەرچی شتێ خراپەیە بیکەیت. شەیتان لە پاڵتایە بە هەوەسی خۆی ئەوا و. یەکسەر تووشی هەڵە ئەبی. خۆم بەسەر خۆم هاتووە بە خەڵکی ترم بەسەریا هاتووە. توڕەبوون یانی شتێکی باش نییە. ئینسان سەبری پێ بکات دوایی بڵێ ئەمە من بووم ئەم غەم شتەم کرد. پەشیمانە بێتەوە یەکسەر یانی نییە هەر دوای ئەوە کە توڕەبووەکەی یەتەوە هادی ئەبێتەوە یانی سەیرەکە تووشی هەڵە بوون. جا باشترین شت ئەوەیە ئەگەر تۆ بەرامبەرەکەت توڕە بووی تۆ ئەهۆن بی ئەگەر تەر توڕە بووی تۆ هێوری کەی تۆ یعنی جۆیکی وای بۆ بخوڵقێنی کە هێوری کەیتەوە. باشە تۆ خۆت کەسێکی چۆنی بەعام هێمن و لەسەر خۆ یان توڕە؟ وەڵایی جاران کەمێک توڕە ئەبووم بەس ئێستا باشترم یعنی لە تەمەنی گەنجیا توڕەتر بی ئێستا؟ تاکی تەبعەن زروف زروف وای لێکرد مەعیشەت و زروف و دەوروبەر ئەوە زۆر دەوری هەیە یعنی ئەو ئەو بیئەی کە تۆ تیا ئەژی ئەو بیئەی کە تۆ تیا ئەژی تیا گەورە ئەبی ئەو واو لێ ئەکا کە ڕێژەی توڕەبوونەکە چەنێ بێت خەڵک لە خۆی توڕە نابێ. جەوەکە دەورە بینێ من خەڵکە ناسم پارەی پێ نەبێ ئیتر زۆر ڕەزی خراپ. ناسایە ئەویش دەکەوێتە سەر ئیمان مەسەن هیوا ئیمانی بە قوەتە ئەتوانێ کۆنترۆڵی ئەو خۆی بکات یان خۆی بخواتەوە خۆی بخواتەوە و بڵێ قەناعەتی بەو بەشەی خۆی هەیە بەس هەندێک کەس نەخێر ینی زۆر ئیمانی لاوازە زوو بە بەسیترین شت توڕە ئەبێ ئەوە زۆر دەوری هەیە. ڕاستە بەعام وتت کەسێکی هێمنم. ئێستا ئا ئێستا زۆر باشم الحمدللە. لە نێوان تۆ خێزانت کامتان لەسەرخۆترن و کامتان؟ وەڵا تەقریبەن وەکو یەکین یانی بڵێن زۆر جار کە من توڕە بووم ئەو بێدەنگ بوو و هێمنی کردمەتەوە گا من توڕەم ئەویش بێدەنگ بووە بەس ئەگەر هەردووکمان توڕە بێنەوە مشکیلە ئەوە زۆر مشکیلەیەکی گەورەیە بەڵێ ئا یانی تەجروبەی ژیان وا لێ ئەکا کە تۆ ئەگەر بەرامبەرەکە توڕە بی تۆ بێدەنگ بی نەتیجەی باشتری هەیە بەس ئەگەر هەردووکتان توڕە بن مشکیلەیە. ئینسان تا چەند گرنگە لە کاتی توڕەبوونا شتێک نەکا کە دوایی لێی پەشیمان بێ یان بەرامبەرەکەی بریندار بکا؟ وەڵا زۆر گرنگە چونکە حەتمەن پەشیمانی بەدواوەیە لەبەرئەوەی ئەگەر دان بەخۆتا بگریت سەبرە ان اللە مع الصابرین یعنی ئیتر خۆ ئەبرێتەوە ئەی چۆن بەڵێ. پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرموویەتی ئەو کەسانەی کە توڕە بن با لەو کاتەیا دەستنوێژ بگرن یا ئەگەر وەستا بن دانیشن. ئێستا دانیشن ئەگەر یەکێک بوو ئاوی ساری باتێت یعنی زۆر دەوری هەیە ئەوەی کە لەگەڵیایەتی ئەو زەلامەی کە بەرامبەرێتی بتوانێت ساردە ناخیشی بالفعل یعنی قسەی خۆشی بۆ بکا ئایەتێکی بۆ بێنێتەوە حەدیسێکی بۆ بێنێتەوە ئەگەر کەسەکە بڵێن ئیمانی لاواز بێت لەو دەقار ئیمانت زۆر لاواز دەبێت من دڵنیام لەوە شەیتان لە کەنارتایە حازرە بۆ شتێ لە کەنارتای خۆ خۆی فرسەتێکێتی ئەوە بێگومانترین فرسەتە بۆی هەڵەت پێ بۆ یەکسەر یعنی فرسەت دەدۆزێتەوە لە بینی ژنبێردا بڵێن لەو کاتە گەورکیان تۆ ڕابن بۆی لێکیان بکە بەڵێ نا ئەگەر ئەوان یەک تۆز کۆنترۆڵی خۆیان بکەن ئەوەن تر یەکێکیان زاڵێ بەسەروی تریانە هەیە لەو کاتە قسەیەکی لەدەم دەرچووە دوای هەرچی کردووە بۆی حەل نەبووە. نا ئاوە قسە زۆر غەڵەتە ئینسان هەتا یانی ئەگەر بتوانێت کۆنترۆڵی خۆی کا لە قسە لە دەست یۆشان ئەم شتانە زۆر باشترە یان ئەگەر شتێکە بە دەستی بیشکێنی باشترە لەوەی کە تۆ قسەیەک غەڵەت بکەی. ئەوە شتێکە ڕوا بەس قسەکە بریندارم. لە توڕایی بە عەرزا ئەشکێت بەتاڵە بیتەوە بەڵام کە قسەیەکی غەڵەتت کرد هەرچەنەکەی اعتزاریش هێنی تۆ نا یانی لەوانەیە لێو برە بەڵام هەر دڵی شکانە چووە شوشەی شکاو پێکەنانی پارچەکانی مشکیلەیە یانی دڵ وەکو شوشە وایە کە شکانت. ئەوەی کە توڕە بێ هەر دوایی پەشێمانە. پەشیمان وایە. ئەی تۆ خۆت کەسێکی چۆنی توڕەی یاخود لەسەر وەڵای خۆی کەم هێم. کەم توڕە ئەبا هەموو کەس هەر توڕە بێ بەس کەم. کەم توڕە ئەبی. بەڵێ. بە چ شتێک توڕە و پەست دەکا زۆر عەسەبی دەکا؟ وەڵا بە شتی ناحەقی. یانی کابرا لە خۆیەوە شتێک بە درۆ ئەڵێ بە درۆ باسی شتێکە شتی ناحەق ئەڵێ ئەو شتانم پێ ناخۆش. بە ناحەقی توڕە بەڵێ. چی ئەکەی لە کاتی توڕە بوون؟ وەڵا هیچ بێدەنگە بم. هەتا بێدەنگی بی. بەڵێ. زۆر کەسمان هەیە وایە یانی ئەڵێ کە توڕە بم بێدەنگ بەڵام هەندێکی هاوارەکە. نا هاوار ناکەم من. باش. ینی ئەتوانی خۆت بخۆیتەوە لە کاتی توڕە؟ بەڵێ. تا چەند گرنگە ئینسان ئینسان تا چەند گرنگە لە کاتی توڕەبوونا کۆنتڕۆڵی خۆی بکا شتێ نەکا کە دوایی لێی پەشیمان بێ. هەتا بۆ بکرێ ئەو کاتە خۆ بگری هە دوایی هەمی چارەکی نیو سەعاتە دوایی پەشێمانی بیتەوە. دوایی توڕەبوونەکە ئەڕوا. بەڵێ توڕەبوونەکەش ئەڕوا دوایی ئەگەر توڕەش بی پەشێمانی بی. وەکو ئەڵێن لەو کاتی توڕەبوونا شەیتان یەکسەر دێتە پەناتەوە هەڵەت پێ بکا. بەڵێ خۆی وایە. لە نێوان تۆ و خێزانت کامتان توڕەترن کامتان عەسەبیترن؟ خێزان. خێزان توڕەترن؟ بەڵێ. یانی تۆ هێمنی ئەو توڕە؟ بەڵێ ئەرێ وەڵا. زۆر باشە. کە توڕە بێ چی ئەکەی تۆ؟ من جاری وایە بێدەنگە بم یان لەو دوورەکەومەوە تا ئەو چاکە بێ. جێ ئەڵێ ئەو شوێنە. زۆر باشە. ئەی منداڵتان هەیە؟ مناڵی بچووکمان نییە ئێستا، بەڵێ ئیتمان هەیە بەس بچووکمان نییە ئێستا. مناڵەکان کامیان تەبیعەتی وەکو تۆیە هێمنە و کامیشان لە دایکیەتی؟ وەڵا مناڵەکان حەمد و سەنا بۆ خوا باشن. بەعام کەسێکی چۆنی؟ توڕەی یا لەسەر خۆی؟ توانم بڵێم وەسەتم وەڵا تۆزێ توڕەشم. بەس چ شتێک زۆر توڕەتەکا زۆر عەسەبیت؟ ناحەقیم لێ بکرێ. کە توڕە بیت دایمە بێت دام لە خۆتا بگری. مەگەر سەبرێ بێ خۆی خێرەکە لە سەبرەکەیایە. هەتا توڕە بی هەڵە زیاتر ئەکەی. بە پەیڕەوی دینی ئیسلام ئەبێ نەرمونیان بی لەگەڵ هەموو کەسێکا. ئەڵێ توڕەبوون ڕەشەبایەکە چرای بیرکردنەوە کوژێنێتەوە. زۆر گرنگە ئینسان کە کەوتە حاڵەتی توڕەبوونەوە بتوانێ کۆنترۆڵی خۆی بکا و خۆی بخواتەوە چونکە هەموو ئەو کەسانەی کە توڕە بن دان بەوە ئەنێن کە لە کاتی توڕەبوونا شتانێکەکەن کە دوایی لێی پەشیمانن بە تایبەتی ڕەنگە هەندێ جار قسەی ناخۆش دەربچێ یان قسەیەک بکا کە بەرامبەرەکەی پێی بریندار بێ هەرچەنە ئاشتیشی بکاتەوە بەڵام ئەم قسەیە لە دڵی کەسی بەرامبەرا دەرناچێ بۆیە لە کاتی توڕەبوونا ئەگەر هاوارت کرد ئەگەر شکاند یان ئەگەر باشتر وایە ئەو شوێنە جێ بێڵی یان وەکو پێ سلام فەرموویەتی ئەگەر بە وەستاوی و دانیشی یان ئەگەر دانیشت بووی هەستیت یاخود بچی دەستنوێژ بگری ئەمانە بکەی زۆر زۆر باشترە لەوەی کە قسەیەکی هەڵە بەرامبەر بکەی ئەو کەسەی بەرامبەرت ڕەنگە ئیتر بەو قسەیە دڵی لێت بڕەنجێ سە جار ئاشتیشی بکەیتەوە قسەکە لە دڵی بمێنێتەوە لە دڵی دەرنەچێت بۆیە ئینسان گرنگە خۆمان کۆنترۆڵ بکەین کەمتر توڕە بین و وەکو دەڵێن کە توڕە دەبی شەیتان بە ئارەزووی خۆی دەتوانێت هەر شتێک کە بتەوێت پێت بکا چونکە ئیتر تۆ بڕیارەکانی خۆتت داوە دەستی ئەو هیوادارم هەموو لایەک هێمن بن لەسەرخۆ بن کۆنترۆڵی خۆمان بکەین بەرنامەی ئەمجارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.